سلاوی خواهی گورتان لبی آورن نام رکوتا دوبار لبیدیو کنی گرام بولاتان و بابری نوی هر یک جاری دو اتر قصه هاکین کنتینیو امی بکورتی حتا وکو اما چهت نوی هر یک بکورتی باسی بشی رابردو تان بکنم کسی روی دا هر بشی اک من کرد باسی بشی رابردو اکین و انا شکا تازن لکنال اکو تکم جاری انا حتونه تناو کنال اکو و دارم برون لبشی اکم و سیکن بوی بباشترین شیول چیرو کی هر یک تیب گن او بل جاری پیشو اکاتی که اگه بینی تان اها ایلی که بدوای جوی اگر بدوای جوی و تومی اگر ایتر او بو بینی چون او خانوی اکو سیدی کرد خریکن لجوی ادن و دواتر جوی اون کشت هر زور زور بشوی که قیزون کشتیان دوایی که ایلی بینی جوی اون کشت تر دستی کرد بگریان و زور تکایی لی کرد که جوی نکوشه بلام سودی نبو جنی کشتی بناوی ابه آبیه ایتر نازانم او جنل سر بچه گروپی که طبعا گروپی خوی هی بلا هم نازم گروپ اکی نایوی چیه جاریش تا نازان دراو لناوی یاری اکا بلا هم اک بلی خوی و جوی رابردو یکی آنها بو او جنل جو رابردو یکی آنها بو آبیه لگل جو بلا هم ایتر چیه نازانین ایتر دو ایو بو جوی من نرده قبرسان لقبرسان ناشت من و دواتر ایلی لگل تومی برای جوی قصه کرد تومی پی و دوتی من ارم تولا اکمو تو واز بین تو واز تولا کردن و بین لوانه لو رگه تو بمرید خطر خرابه بود بلام ایلی آن زور تو رو بوله بر اوی جوی هم کشتوه او پیشتریش بس من کرده که جوی و ایلی چی یک بنو چون و چون نیم پی که و امشتانه پیش نکا دوباری کمو ایتر ایلی به تومی و دوتی اگر توش نی لگلم من به تنیا ارم تولا اکمو ایتر دواتر داتر ای قبرسانه که که ایلی لدیار قبره که جوی گیریا و دواتر ها تناو ام مالا استاکانه بعد از کین بیاری کردیم زنی چه بی طبعا اما بوی بو تان باسه کم بو اوی تیب گن لچی رو که یاری که بو اوی بزانن یاری که باز لچی اکاد چکه ام یاری تنها تیگیشتنه ما یاری یک نیه بلیل خوتو بی که تو تا ام یاری همو تیگیشتنه اب زاینه من چی دیم جورانه او ای چی دانی او زاینه او جوری تکی چی بو ازانی چند جوانه او شسی او چکه ماسی گردو و دمی و راستی جوانم جوانم ازانی او سیم همو گیتاره او زاینه ما چیه ما ما چیه با ما پاکب کنیم زن اما چی نوسی؟ آه هیچ نیه ای موزیقایی نکه یا او موزیقایی که جوی داوی پی جوی فیری کد لبشی یکه ما که و موزیقایی که لیه دا غلط دا میگه وی افزاییم آها زاییم اما چی هم بوکس دا اندره لبان او سی سما او اما ساعته که جوی ها بس چکا ام ساعته اوی The Last of Us یکی کرده بی لبشی یکم ل The Last of Us یک او ساعته کتب چوکه که جوی ایداته دواتر کتب که جوی امری براسی ام یاری زور زور یعنی هل لبشی The Last of Us یک ام یاری هر زور خمناک خمناک او پیستوله که جوی زور خمناک براستی او نبی بلی اسلام بشه آها خمناک بولا بشی یک شکاته کتب که جوی امری زور زور تینا خوشه اما چست او جلکان جویا اما انا در بشکی پیشتوریش کرد من دید من تا ایره من کرد لیره انا کو تایی پیاد بلا میسه که هات پسر و کسر یاری که لقاتی خواروات او جلکان جویا طبعا بیری جوی اکاتو و مشتانه او زینه مچیه او او کچه که ایسا بوتانم با ایسا بوتانم باز که تو لبشی یک لده لاسو بس یک آتا کچه که جوی امری او تا ام کچه مناله و ساعتا که ده بجوی وراسی بدا خوی سا جوی شمرد یعنی وراسی زور خمناک سا تو سی او داله کن او داله اینه لوگوی کناله که مانه هم او سا قراوه چیه که لیرانه او زینی روی چی لینیه حی چه لینیه بابروین نبزن این چیه بی؟ همچین اخبار رو
بزنم چی هست تو مجنون؟ مجنون که تو میه این تو می نه Maria, I'm headed to see her. ماریا. I wish I could let it go, but I can't. I have to bring these people to justice. Ellie's going to try to come after me, but stop her. Take her guns, lock up the horses, maybe lock her up. Buy me some time so I can end this. Love you always, Tommy. He's going to get himself. اما نامه بو. He should have taken me with him. راست بودن کم کردی. You should have given us a group to go after those fuckers. I wish I could. You gotta try to lock me up? I'd prefer that you stay. That's not gonna fucking happen. I prefer that you stay, but I know you better. You going with her? Yeah. تو شروعی نگلی؟ Yeah, vale. So you're just gonna sneak out. زه بتانه لی. Yeah. Mm-hmm. On foot? Yeah. I told the stable to let you out with your horse. Grab some ammo too. هوتی آن فیشک برن اگه خوتنو. Thank you, Maria. Thank you, Maria. سپاس ماریا. امیلیرا رویدا تو می لا بذار ماریا. Bring my dumbass husband home in one piece, please. یا گاتان لخوتن بید. All right. Get going. You're losing light. سو تانه کم بکلی. سرتا ماریا براسی ماریاش باش در تو یعنی مونه به وتم ساکانه دیجیان استه ولی دیجیان استه نامه کی خوند او او نامه یا هین هین بو تو بله ای تو می بو که دبوی به ماریا پیو تو بو میل به ایش شوی کوا ایلی بکویت دوای توم یا خود واز میهلا طلب کاته و اسپکی لبسنه سلاح وشتکانی همو لبسنه میهلا به شی و یک بر رابو تولسنه و چونک تومی به همش ستل ستل سی کلی ستلی دی یک روز ستلی دوای یک روز یا نک دوای یک روز ستلی یکم روز یکم روز دای و تا روز یکیش یکایت ستلی دای یکم روز با اوتام و ترجمه کم بوی تیب گن لیارکا تو می نامی که نرده بو با ماریا یوتیوب بو میلا به هیچ و ایلی بیر لطول سنده و بکاتو سلاح و اسب و دار و بردو هموش تکی لیب سنه ای هوار تو سینام درستانه با برین رو یو قصاش تام بو کم ایتر با ماریا یوتیوب بو که نیل ایلی طول سنده تو بلام ایلی تو تو رو بو آنگا دیتان ایلی لگه کاتی لگه ماریا قصه یکر تو رو بو و تی نه خیر او علاقه نیه بس منو من روم هر تو لاسن مو امشتانه آن بطور ریه و تی اتر او بو ماریا با اینی ود بدینه و تی توش آروی لگالی و تا بو تو لاسن نوا ایش پیوید بله اتر بالام شت سیرگا و بو منو من زایم تو ماریا پیش آن نگری بالام ماریا پیوید و تی من نامه پیش آن نگریم برون فیشگو اس پوشتگا اما سپید دار پیانو سلاح پوشتگانی دار پیانو و دی برای کاملا فیشک یک بار نگه خوتنو برون. و دی برون بوهی. برون ایت داره علی ساز تولی این کنوا جوی کنوا. ایت رو استاکانه ایت رو بس پاسی ماریا این که بوی که ایر متیانی داری سام دو نه تو نبود تولا سن نوا. طبعا یک شد بزنن یک تیبینی بچوک ام قصه کردنانی که و ایلی لگل دینه ای کرد قصه کردن یکی احساهیه و تا اشتینیه بلی زور ضرور بیه بکریت و بکردی با برویم ایلی که سریع بس تو سیم درستانه ما شا الله ما شا الله ما شا الله برواکن لگل راستیه هیچ فرقی نیه ما شا الله دیقی زور زور جوانه زور چیه بزر نبیم لخوا مواره رو مرگه برواکن نش زمون شورم قصه کردنی او قصانی که و ایلی ایکا لگل دینا ایلی کارز ایلی سهر اگه او تی ایلی سهر سهری لیه ایتر اوش او تی چاو بو جربم لولا اگردم لولا بیو تا سیرم لولا که ویا با اها با بای با چو برو
ها بابرین نرو قسەکان یان زۆر گرنگ نین، یانم زۆر زار سێرەکەی باس خۆیانە کرد، یان سێرەکەی سەدینە کاتێک لەناو دارستانەکە ڕۆشنەڕێ و قسەیانە کرد، باسی شارەکەی خۆی بۆی کرد، ئەیوت شارەکە مینە زۆر خۆش نیە، ئەیوت شانس تێکەوە لەو شاری من نەژیایی چونکە شارەکەی ئەو خۆش نیە. یان من قسەکردنەکانیان گرنگ نیە، یان ئەمە بیکەیتەوە کوردی، نەیکەیتەوە کوردی، هیچ شتێک لە باسەکە ناگۆڕدرێت. و سێمە موسیارێ چییە لێرانە خاتر خواسی چی دێهاتوو؟ ڕێگا داخراوە، تایم بڕۆین ناتوانین مەسپەکە ناڕێتڕێ بەست و سەیری ئەو دیقە و تەرتیباتە بەخوا جوانە، با بڕۆین. یانم قسەکانیان قسەی سادە بۆ نە چۆن دوو برادەری سە تۆ لەگە برادەرەکە تێ ڕووی بەرەو بازاڕ بۆ شوێنێگە ڕووی ئیتر لە خۆتانە مۆزوعە شت باسەکەن شتەکان گرنگ نییە، هەر ئەوە نەیە ئەتانەوێ بەس تا ئەگەن ئەو شوێنە بێزار نەبن. ئەمانیش قسەکردنەکانیان بۆ شێوە، تا قسەکردنەکانیان زەرونی. بەڵام کاتێک کە دێتە سەر دیعاهەیە، چۆنەڵی دیعاوەکو ڕیکلام، ڕیکلامیش وەکو چۆنڵی قەزمانەتی ئەوانی کەوای سەماریە ئەمانە خۆی قساکە یاریێکە خۆی ئەجوڵێتەوە خۆی قساکەوە تای مەدەستی لێ نادەین، ئەوانە زۆر زۆر گرینگە کە بکرێتەوە بە کوردی. وەرەوە بزانین لێرە ئەمەی چیتیایە. باشە. یس بەڵێ زێنەوە چی بۆ دیگت؟ کارتێکی من ئاڵاه نەیە دڵی پێش دڵشی پێی خۆش بوو دیەس لەو زێنەمە چییە؟ ئەو ماپامە باش بە هەڵی گرینە منیشمان پێ بێت. یاڵا با بڕۆین، با بڕۆین بەرەو تۆڵە ساندنەوە. پێویت هیچ شتێکی باشت دۆزیەوە، ئیترەویش پێویت بەڵێ خەریتەیەکم دۆزیە، ماپەکەی دۆزیە من پێڵین ما نەکەیت ئەویتارەوێت تۆ سێ و ئاوەکەن لێرانە دێدە ڕاستی زۆر دیمەنێ جوانە تۆ سێ دەنگە ئاوەکە چەند خۆشە بەخوا بەجدی زۆر تای بە تیاریە زۆر زۆر تیایی بەتە با بڕن ناڵێم قسەکانیان زۆر زەرور نییە بیکەیتەوە بە کوردیش، گەلانێکی ئاساییین قسەی ئاسایی نیکەن لە چۆ بڕنگێرەوە بڕێ. ئیسا بەحالیان بەڕێ کەوتوین بۆ ئەوی تۆڵی خارە جۆی بکەینەوە جۆی داتای کەیسی ئەلێ هەرێکێک لەم شوێنەوە بڕوات ئەگەر ببیندرێت بیبینن، یان چۆنەڵە یەکێک ببینێ لێرانەوە بڕێ ئەتکوژن لەم شوێنەوە بڕێگار یەکێک ببینێ ئەتکوژێت. من پێتیتی وەکو لەوانەیە ئێرانە شوێنی هین بوو بێ چۆنڵی مەقەڕ بوو بێ مەقەڕ ئا مەقەڕ هین سەربازی شت بوو بێ مانش پێچێ براوەسەری لێ بوو مانش پێچێ سەربازی ئەم ناوە بوو بێتن کە بوونە بە ئینفێکتت. شوشە بڕۆ تەواو هاتوومە بۆشە بڕۆم بابڕینە خوارە ئەبزانم ناوەی چی لێ نیە تەوان با بگەڕێن پیشە گوشتمان پێویستە لە چونکە ئێستا بەڕێکەوتین بۆ تۆڵە سەندنەوە پێ ئەچێ شەڕی زۆر بکەین و زۆمبی زۆرمان بۆ بێ بۆیە
وا باشترە چەند فیشە گوشت زۆرتر کۆپینەوە هێشتا کەمە. ئەمە چییە؟ هیچ نییە شتێکی ئاکەزایی ئاکەزای ئەمە چۆن بۆ ڕووداوی گرووە دای ڕۆژنامە نووسەکان دەسەکەن بە بڵاوکردنەوەی هەواڵەکە. ئەمانیش دەستیان کردو بە بڵاوکردنەوەی هەواڵەکە و هەواڵیان بڵاوکردەوە کەسە بووە بە زۆمبی دوایەوەی کەوە مودەیەك بەسەرەوە تێپەڕ بووکەوە زۆمبی بووە بووە بەهین ئەو زۆمبی پیسەکانەوەی وێ نازانام کلیکەر ئەو یوا چاویان نبینێت تەنها جویان لە دەنگە بێت و سەریان پێوە نەماوە زانێمە چی ئێرانە. زانێرێکی دێ پف ئەو هەموو ڕێگایەتم بۆ بڕوگێ بەسقینە هەر باشە لە نەبوونی باشترە با بڕین دینە پێچێ ئێرەیکی لێ نەبێت تاوەوا بگەڕین وڵای شتێکم دینی لێنانەوە چویتە سەرەوە بزانم ئەتایم بڕۆین بە زووتم بام لا بگەڕێن چۆ بوو ئا ئێرە ئێرە بەرۆزانە توانین لێرانەوە بڕۆینە سەرەوە پەلە با بڕۆین تاوا هاتینە ئۆپ پەلە دینە هەی هەڵمی دینە هەی هێڵپمی ئەپێڵ بەتی وەرە یارمەتیم دەبەرزم کەرەوە بۆێنانە یڵا ئافەرین دینە باش بوو دینەمانێنا لەگەڵ خۆمە باش بوو تەوان دینە و ئێڵی بۆ زانیاریتان یەکتریان خۆش ئەوێت بۆ هەر بۆ زانیاریتە باشە وتی ئاگدار خۆت بکە ڕۆیتە ئەو پشتۆ دیکاتی چیتە سەرەوە اینم بۆ بکە دەرگاکەم بۆ کۆ لە پشتۆ بڕۆ دیوی دەرگاکە بکەرەوە پەلە ئاها بچوو بۆیە خۆمان باز دێن پەلە ئێ چی ڕێگا نییە هاید بڵم خۆلۆزایرە ڕێگاکەیە زانم ئەها جوانە جوانە لای بەڕاستی جوان دروست کراوە وەرە بە بەڕاکردنەوە بڕۆی ئاها برا ڕوو نەکەوێت دەخوارەوە فاک ئۆ بە نەفرەت بوو ئامگۆت من باشم سۆس ئەڵ مۆزدایت لێرانە و کلی دەخوارەیەک سەرە بریت ئەزانی ئەها چۆ بڕێ سەر ناکەوێت ها بەدا بەزین وەر وەرە ئەو چی زۆر ئەنتیکە بوو پایگلیجی کرد ئەم شوێنە کوێ جەماعەت چی ئێرانە کوێ ئەمە کوێ ئەم شوێنە بزانین نم دو کوتیم ئێرە مەقەڕە ئەمە چییە وتی چۆن ئەم پاوەڕی بۆ دۆزمۆیان چۆن ئەم پاوەڕی بۆ بێنم پێویستی بە پاوەڕە پاوەڕەوە دە تۆ بە کودەکەی خۆمە کارە بە پێویستی بە کارە بە ئەزی دەرگا بکرێتەوە ناکرێتەوە باشتر ئیشە پی هەوانەم کرد شکاندم با بڕێن دۆزای نەمە چی تەیە چی ئەم هەموو کۆدە فاست یەک فاست دوو بەخوا ئەمە پێچەشتە گرنگ بێ ئەم کۆدانە بەگاڵتە داننراوە بەڵام چاگەیاری ڕیزنی بڵ وایە و سەد لە سەدەوە کۆدی بانق و قاسە و چۆنەڵێی
دەرگا ئەم شتانە بوو بەڵام لە دڵاسەوە بەسا نازانم ئەگەر وابێت باشە لەم دیوە دەرگاکە بکرێتەوە بەڕێ ئەوە مەچینەکەی چۆن مۆلی دەکەی نەک مەچینە ئەوێ مەچینەی ماڵی مۆلی دە بە کولیواریەوە سێگۆشە ئیشی کردەوە بابڕێ ئەمە چیەمە ئۆ ئەمە پلاکەکەی ئەوەتی پاوەڕی بۆ بێنێ ئەمە پاوەڕەکەیە چۆن پاوەڕی بۆ بێنم ئەوە پاوەڕەکەمان بۆ یێنە وەی کارە باگری شێت ئەکەی هەروامە بکەێنە زانی ساکرێتەوە ئەمە چیەمە ئێران هەموو دەرگاشتەکە ئەوە کارە باکرێتەوە هێڵی بەهێر وەرێرە بزانەمە چییە تا بووگە باڕاڵی گرین لێ قینەکە لە هیچ باشتر مچەس هەموو شتێک باشە ئەو دەنگە چی وتی قوتی هیچ نە بۆ دەرگایم کردەوەتی ئەو دەنگە چی بوو چۆنەڵی ئیش پێدی هیچ نییە خەمت نەبێەوەم شتانە چکە دیار بووکە ترسا بوو چکە ئەو لەو دیوە ناخۆشە ئەملاوی چی دێن نیە ئەوەوە بگەڕێنە ئەڵێن زای ەو لایە چی دێ ئیسا بێ دەرگاکە بکەینەوە بۆ دینە ئەو دەرگاز لە بکەینەوە خاتر خۆ و دەرگاز لە بە چی ەکرێتەوە بە چی دێرە ئەمە چییە؟ ئەو ناکرێتەوە ئەوە دەرگ ئەو بۆ دوگمێ دەرگاکە کرێتەوە گەورەکە بەڵام وا دیارەکەەوە ناکرێتەوە دەرگاکە ئەوزانی چی لێە؟ ئەوە هەڵگرین ئەزانەمە چیکە پاڕیناودی باشە ئەو تا و گوشتانە لە گرین زۆر باشە زانین ئەزەرەزە بزانام چی لێ لەسەر جەمات بەخواانە ڕۆم درمە تاقێ لە خۆی بازانانی سەرۆچی لێ چکام و شوێنێ زۆر خۆشە من بەڕاستی یانم کاتێککە ئەم یاریەکەم نازامیەوە چۆن بێکێنەوە بەڵام من وەک خودی شخصی خۆم ئیسە کام یاریەکەم زۆر خۆشە بەلامۆیانم ئا دەرەچەیەکە دەڕژەیەەکە دەڕژەیەەکە بەدڵ مایارێکم بەدڵە زۆر زۆری بەدڵمە چێژی لێوەرەگرن کاریەکەم بۆی هەموو شوێنێکە ئەگەڕێم بەباش ئەمە چییە؟ پلاکەکەی بێتەوە جەمات زانتوانی پلاکە دەکەین؟ ئازان چۆن زانین دوایی نم کرد بابڕ ئەوە چییە؟ پرەوەرە وەڵا ناگاتەوە چ بکەم؟ دەرگای لێ نیە ئێرانەوە؟ وا دەرگای لێ نییە؟ بە؟ ئۆنازیرەکین ئەو ئەزهی بەچی بیرم کەوتەوە؟ بیرتاندی لە شوێنێکان کێ بڵێکم دەکرد کێ بڵەکەم هەڵدایە ئەو دیو لە شوێنێ بووان وا سەرکەوتی سەرەوە تم خوازان باوکو کێ بڵەکەم زان ما بێت وڵا بوو ئەوە تا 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 بۆ کارە باشات بۆ ئێرە بۆم شوێنە کرێوەدەی تااقەتم نییە بسوڕێمەوە لەولا ئەزانی پاشە بەڕم زەکەی چەنە واڕاوەسن جەماادێک یەک تۆز بۆستن ناو ئەمانە شتێکی تیا بوو شتێکمان دۆزی ئەگە دیقە دەن ئە قەشم کامی خۆیەتی
بزانین یەکەم کۆد لێ دێن یەکەم کۆدا لە سەر سەرنووسراوە سەفر پێ دوانزە بزانین ئەوە خۆیەتی تخوا باێ دینەوە ئەوم کۆدانە وتم وتم خۆم هەر زانیم بەخوا چەند بوو سەفر یەک دوو سا خۆ وەرە دەی وەرە وەرە دیگە وەرە ئابراوە یەک تۆستاقیتر بوودانی یابوون بە جیقە وەرە دەی هیچ نییە فڵتاپڵ ماگە دەی وەرە با سوارە سپەکە بینین جا باسپەکە بڵی یاڵە با بڕێ Had some codes on it. Says there's a WLF safe house in some place called Seravina. Yeah, love Avery. Seravina. So we find it? Hopefully we find our first WLF. Get them to talk. What's that? I'm on about Wolf again. Wolf. Wolf, what a group. What's that? Oh, Kasani, come up. Do I know what I'm saying? Group, I can't know Wolf. I got a lot of them. I'm on about Seekan. ئەڕۆن تۆڵاکەنەوە لە گروپی وۆڵف واتە ئەو کەسانێ ماتایسە زانیمە ناوی گروپەکەی ئافرەتەکە وەڵفەوتی ئەڕین بۆ شوێنێک وەکو وتێل نازانم لە ناوی سێڵ نازانام چی بناوێکی وت تێڕی بۆ وتێلای ترتی چۆن دینەوەی باشە چۆن بیدۆزینەوە وتی نازان بەڵام زانیاریمان دەسەکەوێ لەوێنانە لەو شوێنە ئەوەتانێ سێڤینا هوتێڵ ئەوە تا سێڤینا هوتێل وتی ئەڕین وتمان پێتانە بوو ناوەکینە سێڤینا هوتێڵ ئەوێ بڕین بۆ وێنانە وتی لەوێنانە ئەتوانین قسەیان لێ دەرکێن بۆی بزانین گروپی وۆڵک لە چۆن ئەسەوەش مازانی کەەوە گروپی وۆڵف بابزانین فاست دوو بزانین فاست دوو کۆدەکەی چییە نامەخۆی نیە چێک پۆینت هەیە فاز دوو پنج باشەوە وەرەقەیە زۆر سوودی هەیە بۆمان باخێنێ دروستکەین نیت پاوەر نیدس پاوەر واتە پێویستی بە پاوەرە نیت واتە پێویست پاوەر نیدس پاوەر واتە پێویستی بە پاوەرە کارە با پاوەر بە کودەکی خۆمان کارە با پێویستی بە کارە با من مسقفن لێن پا زبانەکە یان وایە نەک مسقفن ئازانی نێرێکی لێ ئەشم پاوەڕ دەچۆ بێنم بۆ بەرە باوەڵ گرینزانەوە چیوە ئیشمان پێیە بێت ڕژە پاوەڕ دەچۆ بێن وەرزان وایرە بۆ چۆ ڕۆشە بزانین مۆلیدەیەکی لەم ناوە ئیش پێ بکەین مۆلیدەیەش تێ ئەو مۆلیدەکەی وەرە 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 نەزانیم یاڵڵا یاڵڵا کوژای هاتوو ئە مۆلیدی هاتووە جەمات طبعاً مۆلی دەکە بەنزینی تیان نەبوو کە بەنزینی تیان نەبوو ئیسە پێویستمان بە بەنزینە شوێنێکی وت نازانم شوێنەکە چۆ بوو بەخوا ناوەکەیم ناوەکانیان تۆزی من بەخوا ناوەکانی نە ناوەکەم نازانم ئەلحەق ناوەکەی نازانم لەخۆم با قسە نەکەم بەڵام شوێنێکی وت ها سە نازانام چی و دەخوا شتێکی وای وت بە تێبێ بڕین بۆیە لە ژێر زەمینەکەی هین هەیە بەنزین خانە ئەیە بێ بەنزین بێنین با بڕێت سێم شارە چی لاتوە جەماعەت ئەلێ لەم سەگە غەزم کەەوە زانیم ئەو خەریدەکەی دەکرد ئمە لێرانین دێمە لە چۆ بینەکەم جاداوێتی ئێمە لێرانین وەڵف و گرروپی وەڵف و ئێڵی شوێنەکان دیاریەکەەوە ئێوەش ئەلێرانێ تا لەزانین بۆ چۆ بڕین ئەم گەسینگ لە میلیتەری بام لە شدا دەست پلییس
Why would they do that? They would sometimes destroy parts of the city that would lead to the infected. پیارم بویلی ما تکل نبی دخوا نارمی آوانه بخری پیاریم سان چی هیو چی نیا It usually worked on the infected or the rebels Oh shit ایرانه هیم بوا You're lucky you didn't grow up in a QZ I'm starting to get that impression باب گریم زین جماعت اما ایره بانک بوا بانک ام شونه بانک بوا پیشتر بەڵامیتر ئەوتی حکومت بۆمبێکی لەم شوێنە دەبە بۆنی ڤایرۆسەکەوە بۆمبێکی لەم شوێنە داوە ئیتر این پێدینی پێدینی باشم بۆی لاتۆ ئەوتی حکومت بە بۆنی ڤایرۆسەکەوە بۆمبێکی لەم شوێنە داوە کە ئاوهانە وێرانی کە زۆر کاولی کردووە بەلای پێگەینەوە چی هیچ نابینم بابڕێ ها برارو سیکا ام هموا زایتی اکن آه برا تابو گم پینی ها آه فیشک او کلیکرانا زایتی وانا کجی آه برا بطل شوششم پینی ها دیدم خمان کشف کرد برای روح را جردان گره تو فرراک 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 That's all of them. I was on my own. They don't look like soldiers. Yeah. I'm not a soldier. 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 I'm چیکن یاری که وافیست کرد. دانی نمانی چی دنیا؟ طبعا خوام اطوانم اگر بیم یاری که بر ریخم بودانی عالم هر بس چیرو که کی پین و بنا بدلیم شتنا اطوانم. بله من همیشه چه جیلی ورگیرم من بو او یاری که بوی چه جو ورگیرم من راستی چند دقیقه یاری که سی سه دقیقه یاری که بو او یاری که بوی چه جو ورگیرم بویا پس راحتی خوامان یاری که نیمه هیچ پل مانی من بو خوشی خوامان یاری که جماعت یالا باب زنی نمانه چی دیه ام لایشی چی دیه نیه انجا با بروین دو اوی که زنی مانه چی دیه نیه انجا روین مرحله که بروین باشه با چوی ابرون سابه رگه گدو زینه با روشتن حالا ام لچو بروین جاره نیزانم برای باب زنی او جوره چی دیه نبویرانه او تا بله ایران او برای زمان اما چیه؟ I think these body armor guys were trying to rob the bank. Oh shit. It's like that movie. Which one? پیچه خریده ایم شوینه بود به پیشتر. Oh yeah. Love that movie. لازم نمی‌تیه. Here we go. داشتم می‌بیار کود کیتن و جمعات. دقیقا باستم زم. او ورقی هلم گذل. او کابره زم و چیه؟
Bank heißt. Vault. Du bist auch ein Ebedem, Srau, Schast, bist du sehr verschäß? Schast, bist du sehr verschäß? Du hast aber Tag, der Schast, bist du sehr verschäß? Da sind wir. Rosen, Schast. Bist du sehr, was kann ich noch? Sehr dicker, Schast, bist du sehr zehn Wu? Sofer Schasch. Sagen wir die. Tava. Für das Lavla Homan. Tava, Poet. Madam, ihr kommt zacker, ihr habt auch Totschka, aber ich habe die Exzellenz, dass ich die Katalyse gemacht habe. Aber der Gai Bank, okay, ja? Ja, da war das. Oh, sie schaut gern Gold. کره من امسی به حاله نیه اوان خوشمه اوان خوشمه بس نکلیه سهی که Thanks, dude. تی سفاس با تو من پیچه پولیس بو بلیرانه حرس بو بیک چه من تو خواهیم دقیقه با وای فای بکشن موازنن بو بو اوی تلفونشتم بو نیچکو تلفونشتم بو بید اینه بید الگاه بید تو ویدیو که بو نمه الگاه بید تو ورو بازای نمه چیه سی پاره و چیه و هم پاره جماعت سی که تار بو نه تین بیرانه زینمه چی راوسه خالک بینانیش من پیده Probably seemed smart at the time. Nah, she did. Aha. Pistol of Shaggy Tia, you give Shaggy Tia, my babbling. او دیگه پیو دوتی اگر پیشتر بوایه استا ایمل چونالی زنگین بود یا الله او چیه او ما باشه وانه رو چو هاتن قینه همانه رو چو هاتن ای مگر همون ایمان نکوشت یا قینه باکم رو چو دید اها اول خریده که هر بروی هر شیانه یک ام دیاری یکت و کبین سیکن با خریده که درکن کلو کلو آتو خریده درکه زنیاری دیاری کرد او بانقه که که لیرانه و علامه سر سرمانه که دیبو و بانقه که با برای اول نو بانقه که دیوتی اگر ابیت تو پیشتر بوای واتا امرو دا روی نه ده خلقی نه بوای با زومبی او دولمن بو بونی استا کان زنگین بو او ایسا پرسیار هیلی کرد او تی اگر او همو پاریت هبوایا کلا او تی بو او تاو گال گرمیشون پیبه او تی دولمن بو بونی سای پرسیار هیلی کرد وای کتی باش اگر او همو پاریت هبوایا چی تکر کریلی و بعضا کریلی نه من شوینگی ایم ولی بیر مچه شوینگی نسرا خود این خیلی نسرا شوینگی ولی همون دیدی دیدی او شوینگی زور نخوشه که و امیلی بوا ام دینه نه ازم شوینگی خود ایز و دل نیه ور باب زنین ام ناو چی لیه نکن من همی اگرین بس رفی آرین پی دو اون پاره این تو باید چی تکری ایلی شوتی خانوی اک مکری و بخوشتی زور بجا هم تو اللی با کده خو من مزرعی تیابه خانوی که یکری مزرعی تیابه با سوای انا کردی تر ده دیو سیری او دبابه یکن تنک و تا دبابه از این چی هم دبابه اها مروا ممکنو تیگیت پیشت دبابه ایلم شیو نبیده These guys had a bad day.
What is it? Burnt skeletons? Mm-hmm. Oof. Not how I'd want to go out. سر حزی بخشی اما دینه. Kind of like those astronauts. What are you talking about? One of the early moon missions. There was an electrical fire and the astronauts. دینه متیه. Up in their capsule. Well, at least they died for something worthwhile. پدیتی تی هرگز لف المکانی شا تن کیلم شیویم ندیو اتا دوابیلم شیویی ندیو. اسکا بابریم ولی اسکا تابرانه که میچی کیلی بیاد بابریم. والله بوت في ابدا قراري لكن والله يا ما نازم يا عيدي كي لخوي وكاتا والله زور سيدة بزاني وشوينك شو يا جماعة اها هو درجاي كذا زين يمكن شو درجاي لي راشن ديستريبيوشن سنتر ان بوسطن في درا هذا مش يعني حكومة بوا ولا بزاني هو درجاي ولا بعد آبازی. Come on, let's find a way in. وقتی ورالی را نوا، با دینی ود. یه لیپی دیتی ورالی را ولی ما رگانیه ور دیار لی را آبیم روی. Check out those stained glass windows. Don't see many of those. ما رو ات سر و باز با پیش روی بچینه سر بزنی تو ایچی لیه لمن آوا. حذکب بگرم. سینم لایو ایچی لیه. لا هیچی لینی هم قطعا نیبینی هیچ شتیکی لینی هره با لیرو بروین لیرو اگر این دواتر روین او سره با و درجه که لیه بو بزنیم اوف او چیه او تا او تا او را همزاین رگانی او تو با هم رو یک بکر شونی دانه های بو چی رگانی سیرم پیه هات کنیو گیت تو ترو All right, I got you. Aha. Big zombie here. Stay low. Stay low. Abi bani ani bmani ne wa. Wa ta khom na bi khom na shki. Ali nana pi di ba di ge hiti ti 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 tani broit. Ah wa kuna ki ki di tani broit. بیا نناشی بیا حالا بوه هاتن بوم استوا سبحان الله که زومبی شدید بودی حالا خودت و ترسی لی ترس اقصا شد بود نه با قرآن تاقت اقصا تو جدام اینه لی ترسا بروی زنی نمو چاس دنگ دی خواجم عجوم لدنگ هلی قرقز نکنم یه با پالکوت نو برو این جماعت سیر که دو کلیکر ایلی خاطر خواهم برای با همه درست کم سه خواهم از هم چونه نویانه بم کلکم بوم رو نمانه گیتی هستانه اخواز آفتم گریچ هستانیه تو را غلط کردم این آفتم کلی نیه بود بسره و برو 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 راک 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 دائما يعني زومبي شتان كي دائما برونا او سرانو لو سرانو زومبي شد ناطوانن بتانجر والله ما بزاني هر دو كلي كره كام دي كاتك بطلع شو شكم تياك ربا وانا بوي غرام بوي اشياء كان يعني غرم بوت مر دو كيمري وتم تشوك كلي كير بدنغا جوير دنغ بي رابر ودنغا كا بزام كلي كير خير ريبون ريبر ودنغا كي اكثر هاد بويا ربا جلدين وابرن تاش تي كيري طا
دايما هاو شويني برزاي وشتا هم بيني اكسر برون بوي فبري شو بيانز دقيقة يالية كين فيهم وايا كتايب يبينين باشا بزام بابقيني شويني كتايب يبينين ان شاء الله اما شوية فبري اخوارو يريد شوية جماعة پیم باشه لیره کتایی ببینین و یاری نکه نمشوی نازم هی الی، این پلیس از سینگاگ ها کنی تل؟ وان، در آر منورا دکوریشنز آن الوال دیت ا جویش تینگ ایره کنیسه یه او بستی ها کن که و این جویش تینگ بسی آگن که ها پیشتر نیجوشی تیان کردو و منه بوی زانیم کنیسه که ها نیجان کردو و منه تو نالی لکنیسه و شد نیجا کن مال حاصل لم شوی نکو تایی پیدینم دین زور حزیبه قصه کردنه بس خواه انا كان كوا بيشتر تيان كدو تيان كدو الحاصل زوج تاقا قريني اولا باشي دهاتو ان شاء الله لباشي اكاتا ششم غلط نبم ومنا اما باشي توارا معافو اكاتا باشي بيانزم لباشي بيانزم ابو تان رونا كمو تيالين وتينالين والحاصل استا لم كان يسيه من كو تعيب يدينم اقب دلطانا حزا كان بردوان بينو باشا كان يتيش بلاو كنو لايك ام فيديو كان سبسكرايب كنالي ريكورد جيمر كنو ام فيديو ما ابو بلاو كنو كو كاريك بو كنالك ابوي امش زیادتر بردوام بیلو اکتیف تر بین والحاصل هر کم کوریک لە ویدیو که هبو بی با گوری خودتا بمان بورن یو دارم توانی بیتم سودیک تان پیب گینمو تاوکو ویدیو داتو بخواتان نسپیرم خواتان نگل مالاوا خواتان نگل کاتی که خوش باومتان سابسکرایبی کانالی رکوت گیمر بکن لیوتیوب هر واو زنگولش اون بکن کوال تک سابسکرایب بکن با اوه یارچ ویدیو کمان بلاو کرده و باگه دار کردن و پیر بگرد